ماڵمان لە دەرەوەی شارە لە گوندی بەرلوتم. ئەم شەواتمە بازار، ئاخر شەوی ڕەمەزان توانم بڵێن. لە ڕەمەزانانە بە تایبەتی شەو شەوانی قەدر زیاتر کەلار زۆر گەرم و گوڕە، ناو بازار ئەڵێ ڕۆژی نیمەڕۆیە بە شەو. بازار زۆر خۆشە بە شەوان. کاریگەری بووە بڵێ کاریگەرنەوە، بەڵام لە گەرمیان کاریگەری ناوێ. شەڵا بۆم جەژنە جەژنێکی زۆر خۆشە بێ، ئەم قەیرانشمان لەبیرە چێتە ئینشاڵڵا. بەڵێ وەڵا ئامادەکاری تەواومان کردە، بەڵام گەرمیان کۆمەڵایەتی ترە. لە ئیسا ئامادەکاری کرە چییە؟ فاسۆلیا و گۆشت و چکلێتە و مخڕە و کەرپەل و کرد و سەرخاسکردنێکە بۆ ئامادەکاریەکەین بۆ جەژن. بڵین وەکو کەشوهاش ئەڵێ بارانە، بەڵام گەرمیان هەقی لە بارانێک سەردان ماڵەکانەکەن، کۆمەڵایەتی ترە کەلار و گەرمیان. کەشوهەوا پێشبینەکە کە لە ڕۆژانی جەژنە بارانایی بێت، ئێوە هەر دەرچووی خۆتانەکەن، هەر سەردانی خۆتانەکەن؟ وڵای سەردان خۆمانەکەین، سپاس بەخوای گەورە. وەکو باسم کرد، گەرمیان یاخود کەلار کۆمەڵایەتی، هەقی لە باران نییە. باران ڕەحمەتی خوایە، باران سارمان ناکاتەوە لە گەڕیان ئینشاڵڵا. ماڵ بە ماڵە گەڕێن. هەر گەڕانی خۆتانەکەن؟ بەڵێ، ماڵ بە ماڵە گەڕێن. قسەشمان لەگەڵ هەموو کەسێک شا، هەر کەسێکیش قسەی لەگەڵمانیانە گەردنی ئازاگەن وەک شیر بەردایک. باش باشە، پێم بڵێ، لە سەرتا ئاماژە پێ کرد کە لە گوندەوە هاتووی، لە بەلوتەوە هاتووی، لەوێ جەژن چۆن چۆنیە بەراورد لەگەڵ شارە؟ گەرم و گوڕە؟ ئێوە زوو زوو دێنە کەلار؟ وەڵا لادیەکان زۆر زیاتر کۆمەڵایەتی ترن تاکو شار. ماڵ و ماڵە گەڕێن، ژن و پیاو و مناڵ و گەورە و بچووک سەردانەکەن. هەر جارێک ئەگەر کەوتیتە مەسەن 11 و 12 چتە هەر ماڵەکەش نیان لەم ڕۆژە گەرە نانی نیوەڕۆ لێ بخۆی. واتە ئێوە بە تایبەتی بۆ نیوەڕوان هەمووتان پێکەوە نانەخۆنە گوندەکانە؟ بەڵێ، ئەرە وەڵا، بەڵام خۆی لە گەرمیان لە شوێنەکانە بە تایبەتی لادێکانیش جەژن یعنی بەیانی زوو چتۆ بۆ ماڵ، فاسولیا و گۆشت حازر و کاتە جەژن بەیانی شەبەق. ئەرە وەڵا. ئەم شەواتیە بازار شت کڕیوە؟ بە تەماشت کڕینی؟ بەڵێ، پێشتر دیۆکۆپیێرە شتەکانم کڕی، بەڵام ڕۆوەکو چۆن بێژی قەدرە و شەوێکی خۆشە، دنیا فێنکە، هاتنە گەڕێن لە بازاڕە. بە تایبەتی هاوڵاتیان بە شێوەیەکی گشتی زیاتر شەوان دەرەچن، واتە ڕۆژان بە ڕۆژوون؟ سەلام سەر چاو. وەڵا زیاتر ئیسە نییە شەوانی قەدرە، خەڵک بە ڕۆژە خۆێ بە شەو ئەگەڕێ. ماشەڵا سەریکە ئەڵێ ڕۆژی نیمەڕۆیە، شەوی شەیسەوە تا سەعاتەوە 11 شەوە سەریکە، هەر ناڵێ شەوە.